تەنیا بە چەند ڕۆژێک کارنەکردنی ژینگەپارێزان، زبڵ و خاشاک و بۆنی ناخۆش سیمای شاری سۆرانی ناشرین کردووە. ماوەی هەفتەیەکە ژینگەپارێزانی پاپا گروپ لە دژی پێنەدانی مافە داراییەکانیان بایکۆتی فڕێدانی زبڵ و خاشاکیان کردووە. ئەوان مافخوراوترین چینی کۆمەڵگان و مووچەیەکی کەمیان پێدەدرێ کە لە ئاست سەختی ئەرکەکەیاندا نییە، کەچی زۆرجار چەند مانگێکیش دوادەکەوێت. ئێستا ژینگەپارێزانی سۆران ماوەی شەش مانگە مووچەیان پێنەدراوە. لە پێنجشەممەوە بۆ چەندەمین جارە ئەم حاڵەتە دووبارە ئەبێتەوە، کارمەندانی شارەوانی بایکۆتی دەوامیان کردووە لەبەرئەوەی مووچەکانیان پێنادرێ. ڕێز لە ماندووبوونیان بگیرێت، ئەو پیسبوونی ژینگەیە لە سۆران کاریگەری خراپی لەسەر تەندروستی مرۆڤ ئەبێت و هیوادارین ئیدارەی سۆران کە بەرەو پێش چووە بووەتە ئیدارەی سەربەخۆ کار لەم بوارەی بکات و سیمای شارەکە بە جوانی بهێڵێتەوە لە ڕێگای پاک ڕاگرتنی ژینگە. بەسە یانی بێزارکردنی خەڵک وەڕەزکردنی خەڵک وەڕەزی عەمەلەی یعنی ڕاستی ئەگەر ئەو ئیشەی پێ ناکرێ یعنی باو برێ کاکە موچەم پێ نادرێ ئیشم پێ ناکرێ هەر کەسێک زبری خۆی فڕەدا. لە ماوەی چەند مانگی ڕابردوو ئەمە بۆ جاری سێیەمە کارمەندانی ژینگەپارێز بایکۆتی کارکردن دەکەن و سێ هەفتەش بەر لە ئێستا لەبەردەم قائیمقامیەتی قەزای سۆران گردبوونەوە و داوای پێدانی مووچەکانیان کرد، کەچی گرفتەکەیان چارەسەر نەکراوە. ئەوە شەش مانگە معاش وەرنەگرتیە وەعزەکەن زۆر شەپرێ بووە ئەوە هەموو کرێچینە هەموو ساعێب مندارن شەش مانگە معاش وەرنەگیرا ئەوە مەسرەفە شیری منداریە. ئەمە ئەوە شەش مانگە ئیشەکەین معاشی نادەن ئەمە یەکەم عەمەلە فەقیرە دەست کورتە نیتی کرێ کرێچیە وەزعی زۆر نەخۆشە پارەی مە نادەتەمە. سەبارەت بە بایکۆتی ژینگەپارێزانی شارەوانی سۆران دەڵێ، ماوەیەکە نەمانتوانیوە سولفەی کۆمپانیا بدەین، بۆیە ژینگەپارێزان مانیان گرتووە لە کارکردن، دەشڵێت لە هەوڵداین کە لە ماوەیەکی کەمدا چارەسەری ئەو گرفتە بکەین. وەڵای فەترەیەکە نەمانتوانیوە سلفەی کۆمپانیای بدەین، بۆیە بۆتە هۆکار کرێکارەکان ئامادە نین ئیش بکەن، تەقریبەن نزیکەی پێنج سلفەیان تاخیر بووە گرێبەستیان کە نوێ کراوە تۆزێک ڕۆتینیاتی ئیداری و ئەوەی تێدایە هەتا موافقەی وزارە مالیەمان وەرگرت بەس ئەو عملیە خلاص بووە یعنی ڕەزامەندی مالیە وەرگیرایە ئیشەڵا بە زووترین کات دەتوانین چارەسەری ئەو کێشەیەش بکەین. ڕۆژانە لە سنووری ئیدارەی سۆران لە ڕێگەی 1280 کرێکار و 300 ئۆتۆمبێلی بارهەڵگری کۆمپانیاوە نزیکەی 700 تۆن زبڵ و خاشاک کۆدەکرایەوە. ماوەی دە ساڵە کۆمپانیای پاپا گروپ ئەرکی بەڵێندەرایەتی کۆکردنەوەی زبڵ و خاشاکی سنووری ئیدارەی سۆران و قەزای کۆیەی لە ئەستۆیە، لە بەرامبەر کارەکانیاندا حکومەت مانگانە بڕی یەک ملیار و 380 ملیۆن دیناری پێدەدان. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.